ئێمە ماوەی چەند مانگێکە هاتوینەتە شارەوانی سلێمانی، بەڵام تێبینی چەند کارێکی نامۆ و ناخۆشمان کردووە کە بەڕاستی ئەمە تەهدیدە بۆ سەر ژیانی هاوڵاتیان، بۆ سەر موڵک و ماڵی دەوڵەت، تەنانەت بۆ سەر موڵک و ماڵی هاوڵاتیان. بۆیە ئێمە ماوەی چەند مانگێکە خۆمان ڕاستە بەشێکمان هەیە بەشی پۆلیسی شارەوانی سلێمانی، بەڵام ئەم بەشە هەم ژمارەیان کەمە، هەم پاڵپشتی و پشتگیریان کەمە و هەم چەند جارێک ئێمە نوسراومان کردووە بۆ زیادکردنی ژمارەی ئەم پۆلیسانە بۆ ئەوەی کە بتوانین موڵک و ماڵی دەوڵەت و هاوڵاتی و ڕزقی خەڵکیش بپارێزین. لەوانەیە ئێوە پرسیار بکەن بۆچی ئێمە باسی ڕزق ئەکەین ماوەی ئەم چەند مانە؟ بەڕاستی بەڕێزان ئێمە تێبینیمان کردووە ئێمە وەکو شارەوانی سلێمانی کۆمەڵێ زەویمان هەیە، کۆمەڵێ موڵک و ماڵی دەوڵەتمان هەیە، کۆشک هەیە، دوکانی هەیە، خانووی هەیە، مساتەحەمان هەیە، زیادکردن ئەکەین. کۆمەڵێ خەڵک پەیا بوون، بوونەتە مافیا بۆ زەویەکان، بۆ کۆشک، بۆ با بڵێین دوکان، بۆ بڵێین خانووەکانی شارەوانی، ئەو هاوڵاتیە ماوەی چەند ساڵێکە لەو دوکانەیە کەسابەتی خۆی ئەکات. ئەیبینین بە چاوی خۆمان کە لە دەرەوە کۆمەڵێ خەڵکی زۆری دەموچاو دووبارە کە پارە و سەرانە لە خەڵک وەرەگرن. جا ئەوەی کە تەئسیری کردە سەر ئێمە و کاریگەری هەبوو، کۆمەڵێ لەو خەڵکانە بە ناوی حیزبەوە، بە ناوی مەسئولەوە قسە ئەکەن. بۆیە ئێمە داوای پاڵپشتی و پشتگیریمان کرد بۆ بەدواداچوون و وەرگرتنی ڕێکاری یاسایی، ئەمە وەکو تەنها زیادکردنی ئاشکرا ئەگەر بڵێین داوای ئەو پاڵپشتی و پشتگیریەمان کرد، پۆلیسی شارەوانی سلێمانی ئەڵێ بە داوای لێبوردنەوە ئێمە ناتوانین ژمارەتان بۆ زیاکەین، لەبەرئەوەی ماوەی چەند ساڵێکی زۆرە ئێمە دامەزراندنمان نییە و ژمارەی پێویستمان نییە، مەجبور ئێمە دەسەوسان نابێ بوەستین کە بزانین موڵک و ماڵی دەوڵەت و هاوڵاتی و ڕزقی خەڵک لە تەهدیدایە، بۆیە داوامان زۆر بە سەراحەت و بە ڕوونی داوامان لە لە ئاسایشی سلێمانی کردووە کە پاڵپشت و پشتگیرمان بێ تەنها و تەنها بۆ پشتگیری و پاڵپشتی هاوڵاتیانی شاری سلێمانی خۆشەویستە تەنها بۆ ئەم مەبەستەیە بەڕێزان وە هەر کارێکی نە دزێو یان نامۆ یا هەر کارێک کە بزانین یاساییە و فەرمانبەرێک نایکا یان فەرمانبەرێک داوای خوا نەخواستە شتێکی نایاسایی لە هەر هاوڵاتیە بکا ئێمە بەڕاستی و بە ڕاشکاوی ڕایەگەینین کە ڕێکاری یاسایی بەرامبەر بەو کەسانە ئەگرینە بەر. ئەمە وەکو زیادکردنی ئاشکرا. با بڕۆینە سەر بابەتێکی تر کە بابەتی وەبەرهێنانە. زۆر بە ڕوونی لە سەرەتای دەستبەکاربوونمەوە ئاشکرام کرد کە من بەڕاستی پاڵپشت و پشتگیری ڕاستەقینەی وەبەرهێنە ڕاستەقینەکانی شاری سلێمانی و شارەکانی تریشین. ئێمە لەگەڵ ئەوەین جوڵە هەبێ لە بازاڕا، خەڵک کەسابەتی هەبێ، حەرەکەیەک هەبێ خەڵک دڵی خۆش بێ کە پڕۆژە هەیە، ئیتر ئایا پڕۆژەکان هەر پڕۆژەیەک بن، نیشتەجێبوون بن، بازرگانی بن، هەر شتێ بن، گرنگ ئەوەیە کار و کەسابەتی خەڵک هەبێت، بەڵام ئەوەی تێبینیمان کردووە کۆمەڵێ خەڵک بوونەتە لەگەڵ ڕێزما بوونەتە چۆن ئەڵێی وەرەقە فرۆش یان با بڵێین دەڵاڵی زەویەکانی دەوڵەت کە زەوی شارەوانی سلێمانیە بۆیە لێرە و لەوێ ئەبیستینەوانێ کە فڵان پڕۆژە بە فڵان پارە فرۆشرا یان چەند جارێک خۆمان بینیومانە و هاتوون وەبەرهێنەری ڕاستەقینە هاتووە وتوێتی فڵان وەبەرهێنەر هاتووە وتوێتی پڕۆژەکەم ئەفرۆشمەوانێ بەوەنە ملیۆن دۆلار ئێمە زۆر بە ڕاشکاوی پێمان وتوون هیچ پێویست بەوە ناکات کە بچی لە وەبەرهێنەری یا با بڵێین فەیک کە تۆ هەستیت ئەو پارەیە بەی بەو لێی بکڕیتەوە ئێمە زەویمان هەیە و زەوی و خاوەندارێکەی یەکلا ئەکەینەوانێ زەویەک کە کێشەی تیا نەبێت تەسلیمتان ئەکەین بیکەن بە پڕۆژە بۆ خزمەتی شارە خۆشەویستەکەمان بەڵام ئەو پارەی کە تۆ ئەیەی بەو ئەتوانیت هەر لێرەوە ڕایەگەینین و لە سەرەتاشەوە ڕامانگەیاند ئەتوانن ئێوە بیەن بە پڕۆژە خزمەتگوزاریەکانی شارەوانی سلێمانی چونکە لێرە و لەوێ و ماوەیەکی زۆرە ئەیبیستین کە خەڵک گلەیمان لێ ئەکات بۆ شارەوانی سلێمانی زەویەکانی خۆی بە هەدەر ئەدات بۆ نایەت بیکاتە بەرامبەر بە پڕۆژەکانی خزمەتگوزاری شارەکەمان بەتایبەتی ئێمە بەڕێزان دەرەوەی شەستی یا با بڵێین گەڕەکە تازە نشینەکان بێ خزمەتگوزارین کۆمەڵێکی زۆر دەرخستەمان لایە هەر لە پڕۆژەکانی ئاوەڕۆ ئاو شەقام کۆنکریت بەڕاستی نەکراوە نەمانتوانیوە لەبەر بوونی قەیرانی دارایی نەمانتوانیوە خزمەتی تەواو یان لە ئاستی پێویستی ئەو گەڕەکانە بین بۆیە ئەو هەڵمەتەمان دەست پێکردووە هیوادارم و داواکارم کە ڕاگەیاندنەکانیش پاڵپشت و پشتگیرمان بن. بە هەواڵی ڕاستەقینە، بە هەواڵی با بڵێین تۆمەت و دروستکردنی بوختان بۆ خەڵک نەبێت، بۆ خزمەتی شارەکە بێت و ئێمەش بەڕاستی پاڵپشت و پشتگیری شارە خۆشەویستەکەمان ئەبین و لەبەردەم و خاڵێکی کەش هەیە بەڕاستی ماوەی چەند ڕۆژێکە لێرە و لەوێ ئەبیستین چەند کەسێک پەیا بوون کە ئەرزی دەوڵەت یان با بڵێین ئەرزی هاوڵاتیان خەت خەت کردووە، ئێمە داوای ئەم هێزانەمان کردووە هەر کەسێک لەو بابەتە هەر ئەرزێک خەت خەت بکا یان بیفرۆشێ بە نهێنی ئێمە ئیجرائاتی یاسایی ئەکەین بە پێی ڕێکارە یاساییەکان. ئێمە وەکو گەر وەکو پڕۆژەکانی وەبەرهێنان بڵێین یەکەم پڕۆژەکانی وەبەرهێنانە کە کۆمەڵێ زەوییە زیاد لە 78 پارچە زەوی ئێمە کتابمان بۆ کردۆتەوە بۆ بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنان لێرەوە ڕایەگەیەنین کە ڕەفزمان کردووە لەبەرئەوەی بەدواداچوونمان کردووە یان پێگەمان نەبووە بۆ ئەو پڕۆژەیە کە ئەوان داوایان کردووە یان بیستوومانە لێرە و لەوێ کە فرۆشتن و کڕینیان پێوە کراوە یا وەکو داگیرکردنێ پێش ئەوەی پێش ئەوەی ڕێکارە یاسایەکان تەواو بێ ئەو هەستاوە بە فرۆشتنەوەی چونکە ئەوە نابێت بەڕاستی چەند پڕۆژەیەکەوە نەبێت دەڵێم 78 پڕۆژەیەکە ناردوومانەتەوانێ هەندێکی لەوانە لەو بابەتەیە وەکو فەرماندەیی وەکو فەرماندەیی بەڕاستی ئێمە بێ ئەوەمان لەبەر چاو بێ کە خاوەن زەویەکی زۆرن بە تاپۆ لەبەرئەوە ئێمە هەندێ لەو زەویانەی کە زۆر جار ڕاگەیاندەکان ئیشی لەسەر دەکەن کە داگیریان کردووە لەوانەیە زەوی خۆیان بێت چونکە تاپۆیان هەیە و زەویەکی زۆریان هەیە. پڕۆژەی وەبەرهێنان ڕانەگیراوە وابزانم لە قسەکانیشما باسم کرد ئێمە لە سەرەتای دەستبەکاربوونمانا بۆ ماوەیەک ڕامان گرت لیژنەمان دروست کرد لەبەرئەوەی وتمان چێکی هەموو پڕۆژەکان ئەکەینەوانێ ئەو پڕۆژانەی کە لەسەر سەوزایی بێت یان لەسەر خزمەتگوزاری بێت ئەبێ بزانین ڕێکارەکانی تەواو بووە بەپێی یاسا یان نا.